لە قادر کەڕام شوان بووم، لەوێ لغم پێم تەقی. لەو ڕۆژەوە قاچم نیە، هەردووکی سناعیە، لە ژێر زرەنەکەم براوە. ئەمن ناو مستەفا یونسە، ئەمن لە ئەسڵەوە خەڵکی فریم، لە دوز ماڵمان لە دوز بوو جاران حەتا 2015. ئەمن موالیدی 85م، تەمەنم 40 ساڵە. 2004 چووم لە قادر کەڕام شوان بووم، لەوێ لغم پێم تەقی. لەو ڕۆژەوە قاچم نیە، هەردووکی سناعیە، لە ژێر زرەنەکەم براوە. نەجاری ئیشمە کرد، مریشک فرۆش بووم، ئیستە تر ناتوانم، لەبەرئەوە هیلاک بووم، دنیاش گەرمە، قوتی خر دەکەم. قوتی خر دەکەم و دەفرۆشم، هەفتانە 40 50 هەزار دەرەکەم دەفرۆشمەوە، خەڵکیش یارمەتیم دەکا الحمدللە. دەرمان دەکرم هەفتانە تەقریبەن 25 30 هەزار مەسروفی ماڵە ئەم ئەمانەیە. لە 2015 کاتی رێ کرابوو، من مریشک فرۆش بووم، وەڵا قەرز خرم کرد لەم خەڵکە، لە برادەرەکانیش بەعزیان قەرزی لام بوو هە نەدام پێیان، چونکە چووم رێکرا بوو، وەزعەکە تەواو نەبوو، تایفی فیتنە بوو. لەگەڵ ئەم خەڵکە چوومە ئەڵمانیا، قیتار و پاسە، لەوێ 9 ساڵ نیمام، لەبەرەوە چەرەسار و قاچم و مێشکم تەواو نییە، لەبەرەوە لەبەر تەقینەکەوە چووم لەوێ 9 ساڵ نیو، ئینجا چوار عەمەلیاتەکانم تەواوم کرد، 2 ساڵیش لە خەستەخانە مام لەبەر مێشکم حەتاکۆ چاک بووم. ئەوە ساڵێکە گەڕامەوە، گەڕام لەبەرەوە جارێ تر معاشەکەم دەرکەم، ئیستەیش دەرناکەن، یا واستە یا ڕەشوەیان گەرەک یا قەرارێک بۆ دەرەکەن، حەتا تەزعیج دەکەن حەتا نەتوانێت ئەم معاشە دەرکەی ئیلا بە پارە. وەڵاهی خۆی زمانی خۆمان، زمانی ئەم مەنتقانەی ئیقلیم کوردستان سێ زمانە، تورکیە و عەرەبیە و کوردیە. ئینجا کاتێ چوومە ئەڵمانیا ئینگلیزیم تۆزێ کەم بوو، ئیستا ئینگلێزەکەم الحمدللە نیوە، بەس ئەڵمانیەکەم full ە الحمدللە. لەوێ خوێندت؟ لەوێ خوێندم تەقریبەن 4 ساڵ لە بەس لە مەکتەب بووم. لەوێ یەکسەر بچی هینەکەن خانی دەدەنێ کیرەیە، ئەگەر تەنیا خۆتی تەنیا خۆتی، ئەگەر عایلەی عایلەین لەگەڵ عایلەکان معاش دەدەنێ، معاشەکە بەش دەکا الحمدللە، معاشەکە بەس بۆ مەسروفەکەتە، خۆ حیساب بووە. عیلاج و دەرمان ئەوانە نیوەی خۆت دەدەی نیوەی حکومەت دەدا. ئەمە خەستەخانە نا، کاتێ سێرەکەن حکومەت Krankenkasse ئەم تەکلیفەیە دەدا، یەعنی عیراق موافقە دەدا ئەمە قەرزەکە بنیسێتە سەری ئینجا بۆت دەکەن، لەبەرئەوە عیراقیەکان لەوێ جیایە، لەوێ حکومەتی خۆمان گشتی قەرزە لەسەری. وڵاتی خۆت نییە، خەڵکی خۆت نییە، غوربەتیە، زمانیان بزانی، قانونیان بزانی، سێرێکەی هاوسێی تۆ تو بدینێ خۆی دەزانێت تۆ هاوسێی خۆی، بەس کیش جا تو دەدەن تەلەفۆن بۆ پۆلیس دەکا ئێمە دەترسن لەبەرئەوە موسڵمان عارەبە. مۆلیدەیان نییە، مۆلیدەی بچوکیان هەیە، ئەوەیش کاتی خۆی لە عەتیق ئیشی کرد، سەندی تەسلیحی کرد، بەس لەبەر ئاوەکە، لە تەجاوزەکە ئاو زۆر کەمە، لەبەر ئاوەکەی کاتی ئیشەوە زۆر زۆر گەرم بێت، منداڵیان هەیە زۆر کۆرپێ، یەک سەعاتە نیمەڕەوان بۆی. مۆلیدەیان نییە، لەبەرئەوە حاڵیان زۆر زۆر زەحمەتە، وەک حاڵی منە، چوار منداڵیان هەیە. لەگەڵ کێ دەژی؟ لەگەڵ خۆشکم. وەڵا من جارێ خیزانم نییە، لەبەرئەوە گشتی غوربەتی، ئینجا ناخۆشم، قاچمش نییە، وەڵا ئێستەیش بە زۆر دەوێسم لەگەڵت. ئینجا من ئیستە قوتی خرم کردە، دەچم لای برادەرێک لەوێ خۆی قوتی لێم دەسێنێ، لە بازار گرانتر لێم دەسێنێ، لەبەر حاڵم. من خڕیەکەم لەم سندوقانە دایەنم کاتی دەڕۆم بۆ ماڵ، چونکە قورسە. ئەم ماتۆرە دایکم بۆم هاوردی قەرز، مانگانی 50 هەزار دەدەم، ئینجا لەبەر قەرزەکە ملیۆن و نیو دایان پێم. دوو کیلۆ 300 غرام. کیلۆی بۆ چەند ئەنجام دا؟ دوو کیلۆ 300 غرامە. بای 2000 و ڕبعێکە. تەواوە براکەم، ئەوش 2000 و ڕبعێکە. سپاس دەکەم، خوا لێت ڕازی بێت. یاڵا خواحافیز. کاک مستەفا.